بێگومان لایەنی دەروونی زۆر زۆر گرنگە بۆ چارەسەرکردنی هەموو نەخۆشیەک، بە تایبەتی شێرپەنجە، لەبەر ئەوەی ئەوانەی کە تووشی نەخۆشی شێرپەنجە دەبن لایەنی دەروونیەکەیان بە تەواوەتی تێکەچی، لەبەر ئەوەی هەندێک گۆڕانکاری لە جەستەیان ڕوودەدا، وەکو پرچ ڕووتانەوەیە، وەکو عملیاتە، مەسەلەن مەمشی دەبڕێ، وەکو هەندێک تەشەوهاتە، ینی deformity ە لە ناو جەستەی ئەو کەسە ڕوودا، تووشی حالەتێکی دەرونی زۆر زۆر بەهێز دەبی. بۆیە لایەن دەرونی گرنگە، بۆیە ئامۆژگاریکردنیان، بۆیە فێرکردنیان، قسەکردن لەگەریان، پاڵپشتیکردنیان، ئەوەنە زۆر زۆر گرنگە. بێجگە لەوەی کە کەسەکە لە ڕووی دەرونیەوە ئاسوودە دەبی، بەڵام لەلایەکی ترەوە دەبێتە هۆی بەهێزکردنی بەرگری لەش، چونکە بەرگری لەشە دەبتە هۆی چارەسەرکردن و چاکبوونەوەی زۆربەی نەخۆشەکانی کە ئێمە جەستەمان تووشی دەبی. چونکە ئێمە لەوانەیە ئەوە نەزانین خوای گەورە شتێکی دروست کردووە لە جەستەی مرۆڤەکاندا کە بە بەردەوام شەڕ دەکەن لەگەڵ نەخۆشیەکان. دیتت ئەوانەیە کە لە ڤایرۆسەکانی کۆرۆنا، ڤایرۆسی کۆرۆنا ئەگەر بەهێزکردنی جەستەی لەش نەبی بە دەرمان چاک نابێتەوە. بەکتریا کە دەستە ناو جەستە ئەگەر بەرگری لەش نەبێ چاکی ناکاتەوە. ئەو گرێیانەی کە لە مەمکی ژنان پیا دەبی یان لە شینجیان لە هەر ئەوەی جەستەکە پیا دەبی، بەرگری لەشە هێرشی دەباتە سەری و پوچ دەکاتەوە. ئینجا ئەوە لایەن دەروونیەکان زۆر زۆر گرنگە لە بۆ چارەسەرکردنی زۆربەی نەخۆشەکان، بە تایبەتی بۆ شێرپەنجە و شێرپەنجەی مەمک و ئەوانە. ئایا لایەنە دەروونیەکان دەبنە هۆکاری دروستبوونی شێرپەنجە؟ هەندێک study کرایە، هەندێک دراست کرایە، کەسێک کە زۆر زۆر تووشی دڵتەنگی و کە نەخۆشی خەمۆکی و دڵە ڕاوچێ ئانە دەبن، ئەوانەش بەشێکن هۆکارێکن، لەبەرەوەی شێرپەنجە هۆکارەکەی دیار نییە، بەڵام وەکو فاکتەرێک کە ببتە هۆی ئەوەی کە کەسانێک تووشی شێرپەنجە بن لایەنی دەرونیە. کاتە لایەن دەرونی ئێستا کە بۆ کەسە ساغەکان زۆر زۆر پێویستترشە لە نەخۆشەکە هەتا توش نەبن. پێشی تایە بەڕی بە خۆدادا، ئەخە ئەوەیە ئەو ژنانە پێش ئەوەی کە نەشتەری بکرێن دەبی لایەن دەرونیان یان زۆر زۆر بەهێز بکرێ، یان پێش عملیات. هەموو نەخۆشێک پێش ئەوەی عملیات بکرێ پێشتە کەسێکی دەروناس بیبینی بۆ ئەوەی بەهێزی بکە. ئەخە زۆربەی نەخۆشەکانمان کە دەستنە هۆری عملیات پاڵەپەستۆی خوێنیان بەرز دەبێتەوە، ئینجا دکتۆرەکە دەرێ وەڵا پاڵەپەستۆی خوێن بەرز بێتەوە عملیات ناکرێت. بەڵام ئەگەر لە ڕووی دەرونیەوە ئەو کەسە ئاسوودە بکرێ، بێگومان نە زەختی هەردەستی و نە گۆڕانکاریەک لە لێدانی دڵ و لایەنی دەرونیەکەی ڕوودا. زۆر زۆر پێویستە پێشی عملیات نەک پاش عملیات. ئێستا ئەو تەلەڤیزیۆنەی بەڕێزەی ئێوە ئەگەر بەرنامەیەکتان هەبی لەسەر ئاسوودەکردنی لایەنی دەرونی خەڵکانەکە بەگشتی، چونکە هەر نەخۆشی نییە. ئێستا خەڵک ئێستاکە لێ بپرسە، ئەگەر ئێستاکە دراسەیەک بکرێ 70-80 خەڵک تووشی نەخۆشی دەرونی بووە. من بەخۆم لەسەر 200 نەخۆش کە سەردانی دکتۆری پێست و هەنا و نەشتەرگەری دەکا، دەرچوو 45%یان لایەنی دەرونیە هەیە، بەڵام لایەن دەرونیەکە کەس نەبووە بچی لای باسی بکە. دەفتە سەر ئێشەیەک، دەفتە پشت ئێشەیەک، دەفتە خورشتێک لەسەر لای دکتۆرەکە. دکتۆرەکەش چارەسەرێکی بۆ دەنووسی حەبێکە، بەڵام هیچ چانابێتەوە لەبەر ئەوەی لایەن دەرونیەکەی هەروەکو خۆی ماوە.